Enfal nema، ترسی کیمیاباران نەماوە، با تۆزێک بیر بکەینەوە ئێمە لە کوێ بووین گەیشتینە کوێ، بەڵام چۆن گەیشتین؟ بە خوێن و ڕەنجی کێ گەیشتین؟ من ئاسۆیەکی ڕووناک ئەبینم لە پێش گەلەکەمان. بە دڵنیایەوە و پشت بە خوای گەورە خوێنی شەهیدانمان بە فێڕو نەچووە و بە فێڕو ناچی، سەرکەوتنی گەورەترمان لە پێشە. ئەم وەزانە کەس خێری بە ئێمە کردووە، نە هەروەها بە خۆڕایی دەست کەوتووە، بە خوێن، بە ڕەنج، بە فرمێسک بە دەست هاتووە کە ئێوەی قارەمان ئەو ڕەنجەتان بۆ کێشا و هەڤاڵەکانمان خوێنیان بوو. مێژووی گەلەکەمان پڕە لە ڕووداوی تاڵ و شیرین لە هەوراز و نشێو و لە مێژوودا غەدرێکی زۆر گەورە لە ئێمەی خەڵکی کوردستان کراوە. یەعنی هەندێ شتی وایە غەدرێکی وای تێدایە یەعنی دڵی ئینسان ئازار ئەدات بەڕاستی. پاش ئەم هەموو خوێن و قوربانیدان و ماڵوێرانیە ناکرێ جارێک تر ئێمە لە بن دەستی دیکتاتۆریە بژین. نە دەتوانین، نە دەکرێ، نە ئامادەشین.